بێگومان کامپینی شەروان پیاوکوژنیە کامپینێکە کە ڕێکخراوی جنیڤا کۆڵ لە ساڵی 2013 لە سووریا پیادەی دەکات و لە ساڵی 2015 لە عێراق پیادەی دەکات لە چوارچێوەی ئەو پرۆژە گەورەتری کە ڕێکخراوەکە لە هەردوو وڵات جێبەجێی دەکات. کامپینەکە پێکدێت لە 12 سپۆتی ڤیدیۆیی کە ئامانج لێی گەیاندنی چەند نامەیەکە چەند پەیامێکە بۆ شەرفانان بۆ هەموو ئەوانەی کە بەشداریان کردووە لەو شەڕانە کە بڵێ لە هەردوو دەوڵەت هەیە لە عێراق و سووریا بەڵێ کە بەشداریان کردووە لە ئەو دوو دەوڵەتە لە عێراق و سووریا و با بڵین بۆ ئەوان شەرفانان بە شێوەیەکی تایبەت بە شێوەیەکی گشتیش بۆ هەموو کۆمەڵگە لە ناو هەردوو دەوڵەت تاکو ئەوانیش ئاستێک لە هوشیاریان لەلا دروست بێت لەسەر مەبادی ئینسانیەکان یا با بڵین نۆرمە مرۆییەکانی حەملەکە.